الله تعالی فەرمی اذا احب قوما ابتلاهم، فەرمی ئەگەر قومێکی خۆش بێت تووشی بەڵا و مصیبەتیان ئەکا. ئەهلی غەزەی خۆشەوێ الله جل جلاله، ئێستا خۆشەویستی الله داوەزێ بەسەریان، ڕەحمەتی الله داوەزێ بەسەرین. هەر لە واقعە کەسانێک هەبوون بەڵا و مصیبەتیان هەڵبژاردووە بەسەر عافیەتە، بەڵام بە مەرجێ دینەکەیان لەکەدار نەبێ. سێرەکە ئافرەتێکی ڕەشپێست دێ بۆ لای ڕسول الله صلی الله عليه وسلم، فەرمێ من ئافرەتێکم تووشی فێ بم، لەو کاتەیە کە تووشی فێ بم جەستەم دەرەکەوێ، ئاگام لە خۆم نامێنێ، دوعام بۆ بکە چاک بمەوە. ڕسول الله صلی الله عليه وسلم فەرمێ ئەمە بەڵایەکە الله جل جلاله دایبەزانەوە سەردەها. تەماشای کە مخەیەریەکە لە نێوان لاچوونی بەڵاکە و پلەوپایی بەڵاکە بەدەستی بێنێ و بەهۆیەوە بچێتە بەهشتەوە. فەرمێ ئەگەر پێت خۆشە دوعات بۆ کەم چاک بیتەوە، ئەگەریش هەڵەی دوعا بۆ نەکەم ئەوە چتە بەهشتەوە پێی. سبحان الله، لەو یەقینەوە ئافرەتە ڕەشە هەیە فەرمی با چاک نەبمەوە مێ بچمە بەهەشت، بەڵام یەک دوعای کەمەوێ لێت دینم سەلامەت بێت، یە ئەویش بۆی کە فێم لێ هات جسمم دەرنەکرێت، جەستەم داپۆشراو بێ، منامەحڕەم نەمبینێ. ئەو دوعای بۆ ابن عباس کاتێکی ترە بینێ لە تابعیەکان بانگەکە فەرمی وەرە بە ئافرەتێکی بەهشتی پیشان بە مەڵێ کامێڕای ئاوەیە، چونکە بەڕاستی لەم دنیاە بەڵام مصیبەتی هەڵبژارد لە پێناوی بەدەستهێنانی بەهشتی قیامەتە. ڕای ئێمەوانی ئافرەتێکی کۆیلەی ڕەشپێزەوە حاڵێتی هەم بەم هەموو ناز و نیعمەتەوە بۆ شێوە نین. لەم سەردەمایە لەو جۆرە کەسانە هەن، بەڵێ هەن. تەماشای ئەهلی غەزەک لەت لەت بوون لە ژێر بۆمب و ساروخەکانی حەماس، بۆمب و ساروخەکانی ئیسرائیلە ئەمێننەوە. ئەو بەڵایانە هەڵەبژێرن بۆی بەهەشت بەدەست بێنن، چونکە خێر و ڕیباط ئەوێ باشترین ڕیباط ئەوێ. ئەو منطقەیە کە منطقەی عەسقەلانە بە نەسی فەرموودەی ڕەسوڵ الله صلی الله علیه وسلم ئامادەنین چۆڵی کەن، لەت لەت ئەکرێن ئەمێننەوە. ڕۆژانە باوک کوڕی ئەبینێ لە باوەشیا لەت لەتە بێ هەرمێنێتەوە، ئەمادەی خۆشی لەت لەت کرێ و منداڵ باوک و دایک و کەسوکاری ئەبینێ هەر ئەمێنێتەوە، ئامادەیە لەت لەت کرێ لە پێناوی بەدەستهێنانی بەهەشتە و لە پێناوی سەرخستنی ئیسلامە. بەڵێ نەمردین ئەو کەسانەمان بینی. الله جل جلاله سەبر و توانای تەحەمولەمان پێ ببەخشێ. بەڕاستی قورسە تەحەمولکردنی بەڵا و مصیباتەکان. و الله جل جلاله رسول الله صلى الله عليه وسلم فرمي إذا أحب قوما ابتلاهم، فەرمی ئەگەر قومێکی خۆش بێت تووشی بەڵا و مصیبەتیان ئەکا. ئەهلی غەزەی خۆشەوێ الله جل جلاله، ئێستا خۆشەویستی الله داوەزێ بەسەریان، ڕەحمەتی الله داوەزێ بەسەریان. خۆزگا ئێمەش یەکێ لەو مناڵانە بووینە کە لە ژێرەوە داروبەردایە بە لەت و گوتکراوی بە دەریەهێنەوە، هیچ نەبوایە شەهیدە بووین، پلە و پایەکمانە بوو لای ئەڵڵا. بەڵام دیارە ئێمەوە نە قێزەون و پیسین، ئەڵڵا جل جلاله بە شایستەیەوەمان نازانێت. داواکارم لە ئەڵڵا هەموومان پاک بکاتەوە و بە شەهیدی بمانگێڕێتەوە بۆ لای.